بەڵام لەناو ڕەمەزانیشا دوو کاتی تایە هەرگیز و هەرگیز ئینسانی ئیماندار حەوڵ با لە دەستی دەرنەچێت. یەکەمیان بریتە ئینسانی ڕۆژوان کە بە ڕۆژوە دوعای گیرایە لەو مەجالێ کە تۆ بە ڕۆژویت، بۆ نمونە لە بانگی بەیانی و تا بانگی مەغریب تۆ بە ڕۆژویت، لەم مەسافە بە ڕۆژوە دوحاتیای گیرایە، وەکو پێغەمبەری خوا صلی الله علیه و سلم علی پیاوین لە کاتێکی تریشیانە بەڕاستی عیندا فطر لە کاتی بەربانە. لەو کاتیشا پێغەمبەری ئازیزمان صلی الله علیه و سلم فەرمێ لا تورد، دوعای کاتی بەربان ڕەد نابێتەوە، ناگەڕێتەوە لای خوا ئیلا خواهی وەرە بۆتی وەرەگرێ بۆ جێبەجێکە. جا بۆیە بەڕاستی ئەگەر ببینی سەیدی پێغەمبەری ئازیزمان کەین صلی الله علیه و سلم کە ئەو بەڕاستی سەرمەشقی ئێمێ و خوای گەورە داوای لە ئێمە کردووە کە ئێمە سەیری سونەت و سیرەتی پێغەمبەری ئازیزمان کەین صلی الله علیه و سلم، لەقەد کانە لەکم فی ڕەسولی اللهی ئوسوەتون حەسەنە، کە سەیری ئەوە کەی دەبینین چۆن پێغەمبەر صلی الله علیه و سلم دوعای کردووە، چۆن پاڵاوەتەوە لە خوا، چۆن داوای کردووە لە خوای گەورە، سەیری دوعاکانی بەیانی هەستاوە لە خەو، حەتتا وەکو ئێوارە چاوی چووەتەوە خەو پێغەمبەر صلی الله علیه و سلم دەمی بە زیکر و دوعاوە بووە. لە هەموو قۆناغەکانی ژیانی تەماشای کرد، دەستنوێژی کردووە، چووە بۆ توالێت و گەڕاوەتەوە، هاتووە بۆ مزگەوت، هاتووەتە ناو مزگەوت، لە مزگەوت چۆتە دەرەوە، نوێژەکەی تەڵاو کردووە، چووە بۆ لای نەخۆشێک، چووە بۆ سەر قەبرانێک، بەشداری مەراسیمێکی کردبێ حەجی بۆنەکانی پێغەمبەری صلی الله علیه و سلم. یەک ڕۆژی پێغەمبەر صلی الله علیه و سلم دیراسەکە لە بەیانیەوە کە هەڵەسێ هەتا وەکو ئێوارە چاوی مبارەکی لێکەنێ، ئەبینین سەدان دوعا لە حەیاتی پێغەمبەر صلی الله علیه و سلم. بەڵام کاتێک کەیەتە سەر ڕەمەزان ئەبینین دوعای ڕەمەزانی جیاواز. سبحان الله، باسی دوعا لە ڕەمەزانە لەناو ئایەتەکانی قورئانیشا جێکراوەتەوە. كاتك خوي قال والله باسي الرجوع من بوكا، فمي يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام لأخير أو بريا، خوي قال فمي وإذا سألك عني عبادي فإني قريب أجيب دعوة الداعي إذا دعان فليستجيبوا لي وليؤمنوا بي لعلهم يرشدون. إن جاء للا بريا أديو هم باسي الرجوع.